ئەگەر کەسێکت بینی ئیشێکی سادەی هەبوو، گاڵتەی پێ مەکە، چونکە پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ هەموویان شوانیان کردووە کە شتێکی سادەیە. هەتا خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ: ما بعث الله نبيا إلا رعى الغنم، رواه البخاري. هیچ پێغەمبەرێک لە پێغەمبەران نەهاتووە سەلامی خوایان لەسەر بێ کە ژمارەیان 124 هەزار پێغەمبەر علیهم الصلاة والسلام ئیلا شوانیان کردووە، کە لە کاتێکا میهنەیەکی بەڕێز نییە، یعنی بڵێ کەسابەتێکی بە قوت و بەهێز بێ و لەناو خەڵکا تایبەت بێ. بۆیە خۆشەویستان ئاگامان لە خۆمان بێت. پێغەمبەر یەحیا سەلامی خوای لەسەر بێ و پێغەمبەرانی تریش سەلامی خوایان لەسەر بێ، هەموو پێغەمبەران کەسابەتیان کردووە، ئیشیان کردووە. هەتا خۆشەویستی خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا کە لە صحیح جامع صغیر هاتووە بە ژمارە 4456 دەفەرمێ: کان زەکەریا نەجارا. زەکەریا پێغەمبەر علیه الصلاة والسلام کە باوکی یەحیا پێغەمبەرە سەلامی خوای لەسەر بێ نەجار بوو، دارتاش بوو. بۆیە گاڵتە بە پیشە و کەسابەتی سادەی هیچ کەسێک مەکە، چونکە ئەوە لە تەکەبورەوەیە. کاتێک کە تۆ کەسێک دەبینی ئیشێکی سادە دەکا، ئیشەکەی بە کەم دەزانی، ئەو ئینسانە بە کەم دێتە بەرچاوت، ئەوە تەکەبورە. بۆیە ئاگاداری خۆت بە.